وەزیری کارەبای حکومەتی هەرێمی کوردستان سەردانی پەرلەمانی کوردستانی کردووە لەگەڵ لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمان کۆ دەبێتەوە سەبارەت بە ناوەڕۆکی کۆبوونەوەکەیان هاوکارم هۆشمەند سادق لە پەرلەمانی کوردستانەوە وەردەگرم زانیاری زیاتر لە هۆشمەند دەستێنم هۆشمەند دەمەوێت بزانم کە وەزیری کارەبا بۆچی سەردانی پەرلەمانی کردووە کۆبوونەوەکەیان لەگەڵ لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمان لەبارەی چییە ئەم کاتت باش گوڵباخ کۆبوونەوەکە لە دوای سەعاتەوە دەستی پێکردووە لە وەزیری کارەبا لەگەڵ لیژنەی سامانە سروشتیەکان وزە و بازرگانی پیشسازی لە کۆبوونەوەدان ئەوان کۆبوونەوەکەیان بە مەبەستی گفتوگۆکردنە لەبارەی گۆڕینی کەرتی کارەبا لە گشتیەوە بۆ کەرتی تایبەت لەبارەی بەستنی پێوەری زیرەکەوە پرۆژانەی کە بۆ چاکسازی لە کەرتی کارەبا کراوە وەزیر ڕوونکرەوەی زیاتری داوەتە ئەندامانی لیژنەکە ئێستا کۆبوونەوەکە بەردەوامە لەگەڵ ئەندامێکی لیژنەی سامانە سروشتیەکان گفتوگۆ دەکەن پێشەوە ئەم کاتت باش کۆبوونەوەیەکتان هەیە لەگەڵ وەزیر کۆبوونەوەی لەسەر چی وردەکاری چی پێدان لەبارەی گۆڕینی کەرتی تایبەت کارەبا بۆ لە کەرتی گشتیەوە بۆ کەرتی تایبەت وردەکاریەکە چی بوو بە ناوی خوای گەورە کۆبوونەوەی ئێمە لەگەڵ بەڕێز وەزیری کارەبا خەریکە یعنی ئێستا تقریبان تەواو بوو لەسەر داوای لیژنەی سامانە سروشتیەکان و پیشەسازی وزە بەڕێز وەزیری کارەبا بە سوپاسەوە هاتە هۆڵی لیژنە بۆی وەڵامی پرسیاری ئەندامانی لیژنە بداتەوە ئێمە پرسیارەکەمان سەبارەت بە پێدانی کارەبا بوو بە کەرتی تایبەت ویستمان بزانین ئەم بابەتە چییە و ئەوەی کە بۆ ئێمە گرنگ بوو ئایا لەم نێوەندە خەڵک چی بەسەریت و خەڵک یعنی بە قازانجی خەڵک ئەم پرسە تەواو بێت یاننا وەزیر یعنی زۆر بە حازری هاتۆتە ناو کۆبوونەوەکە هەموو ئامار وردەکارێکی خستە بەرچاوی ئێمە بەڕاستی ئەندامانی لیژنە ئێمە مشاهدیەوە ماندا کە وەزارەتی کارەبا کاری باشیان کردووەوە یعنی بۆ نمونە نرخی کارەبا پێشتر ئەمپێرێک نزیکەی تەنها لە یەک ئەمپێر کارەبا لە یەک مێگاوات کارەبا حکوومەت 18 دۆلاری کەم گەڕاندووەتەوە یعنی پێشتر 18 دۆلار گرانتر بوو لە ئێستا هەندێک ئاماری خستنە ڕۆگەر ئەمان بتوان بەم پرۆژەی کەرتی تایبەت چارەسەری بکەن بۆ نمونە نزیکەی 1100 مێگاوات کارەبا مانگانە بە هەدەرە چێت یعنی لە ڕۆژانە بە هەدەرە چێت ئەم 1100 لە هەر کات ژمێرەگا 60 ملیۆن دینار تەکلیفەتی لەسەر حکوومەت لە ڕۆژێکدا لە مانگێکدا 43 ملیار تەکلیفەتی لەسەر حکوومەت لە ساڵێکدا 518 ملیار بۆ حکوومەت گەڕێنێتەوە ئەگەر بێت و ئەم پرسە چارەسەر بکەن و هەموو وردەکاریەکانی ئەمەوەی کە پرسیمانەوەی کە خەڵک نابێ زەرەرمەند بێ و خەڵک نابێ پارە زیادی لێ وەربگرێت و نابێ کۆمپانیا بە ئارەزووی خۆی بێت پارە لە خەڵک وەربگرێت یان ئەگەر خەڵک پارەی درەنگدا شتێکی تیا بوو کە من زۆر بەدڵم بوو ئەگەر بێت و پارەی کارەبا هاوڵاتیەک یعنی ئێمە بێ ڕەچاویەوە بکەین و چە دوا بکەوێ یان شتێک هاوڵاتیەک پارەی کارەبای پێ نەدرێ هەتاوەکو سێمانگ یعنی ئاسایی چاوپۆشی ەکرێت لەوەی کە پارەی کارەباکەی درەنگتر بدا ئەگەر بێت و دوای سێمانگیش نەیتوانی پارەکە بدا پلانێکیان هەیە یانەوەی کە ئەمان باسیەکەن ئەوەیە کە کارەبای ئەم هاوڵاتیە بە تەواوەتی نابڕدرێت کارەباکەی کەمەکرێتەوە بە ڕێژەیەک یعنی ڕووناکی لە ماڵەکە یان لە شوێنەکە نابڕدرێت بۆ ئەوەی کە کارەبا هەر هەبێ بەڵام ئەبێ پارەکە بدەن و ئەمان ئامانجێکیان هەیە تێچوویەکی کەمتر بۆ بەرهەمهێنانی کارەبا و کاتژمێری زیاتر بۆ بەرهەمهێنانی کارەبا و هەروەها سوودمەندبوونی هاوڵاتی لەم پرۆژەی کە ئەم جیهازانەدا ئەنرێت ئەم ئامێرانەدا ئەنرێت و ئەم ئامێرانەشی کە دانرێن جیهاز لە پووکەوەی کە لە عەدادی ئاو کە دان راپارە وەرگیرە لەمەیاندا هیچ پارەیەک لە خەڵک وەرناگیری هەمووی بەبێ پارە ئەدرێتە هاوڵاتیان بەڵێ گوڵباخەوەی وڕوونکردنەوەی زیاتر بوو لەبارەی گۆڕینی کەرتی کارەبا کەم سودانەی چییە ئەگەر هاتوو ئەم سودانەی دەبێت بۆی کارژمێرەکانی پێدانی کارەبا زیاتر دەبێت ئەو بەفیڕۆچوونەی کە لە بەهۆی دابەشین کارەبا هەیەەوە کەم دەبێتەوە و تێچووی بەرهەمهێنانی کارەباش کەم دەبێتەوە هاوڵاتیانیش دەتوانن سوودی زۆر لەم پێوەری زیرەکیش هەبێت کە ئێستا وەزیر ڕوونکردنەوەی زیاتر داوەتە ئەندامانی لیژنەکە لەبارەی کۆبوونەوەی وەزیری کارەبا لە پەرلەمانی کوردستانەوە هاوکارم هۆشمەند سادق لەگەڵم بووی